دایچی شهیدێکی ڕێگای ڕزگاری کوردستان لە شاری ورمێ ماڵاوایی لا ژیان کرد. ڕۆژی سێشەممە ڕێکەوتی 25 ڕزبەرینەوە دووشەشی ئەتاوی دایە شاناز جددی دایچی شەهید کامیل گەلەبان لە گوندی نیچەڵان سەر بە شاری ورمێ بەهۆی پیری و بەساڵەچووی کۆچی دوایی کرد. دایە شاناز ئینسانێکی نیشتمان پەروەر و جێگای ڕێزی خەڵکی ناوچەکە بوو کە هەردەم شانازی بە ڕێبازی کوڕە شەهیدەکەی دەکرد. تەرمی دایە شاناز لە نێو ئاپۆڕای خەڵکی ناوچەکەدا بە خاک سپێردرا. شەهید کامیل مانگی گەلاوێژی ساڵی 1363 هەتاوی لە جادەی سۆما برادۆست کەوتە کەمینی هێزەکانی دوژمنی داگیرکەر و شەهید کرا. حزبی دیموکراتی کوردستانی ئێران پرسە و سەرخۆشی لە بنەماڵە خزم و کەسوکاری ناوبراو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت.